بەناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان سەرۆکی زانکۆ پۆلیتەکنیکەکانی سلێمانی، هەولێر، دهۆک، گەرمیان و زانکۆی ئاکرێ، ڕاگرە بەڕێزەکانی زانکۆ تایبەتەکان، یاریدەدەرانی سەرۆکی زانکۆ، هەروەها ڕاگرەکانی پەیمانگا حکومییەکان، مامۆستایان، بەیانیتان باش. سەرەتا خۆم بە خۆشحاڵ ئەزانم ئیمڕۆ بە ناوی وەزارەتی خوێندنی باڵاوە لەگەڵ ئێوە بەشدارم لەو وۆرکشۆپە کە باس لە پرسێکی یەکجار گرنگ دەکرێ، ئەویش پرسی مەشق و ڕاهێنان یاخود مەشقی هاوینەیە. لە سەرەتادا بەڕاستی کە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی ئەم پێشنیارەیان کرد یاخود با بڵێن لە ڕێگەی نووسراوێکە کۆمەڵێک کێشە و گرفتی مەشقی هاوینەیان باس کرد و داوایان کرد کە چارەسەری بۆ بدۆزرێتەوە، ئێمە بەڕاستی زۆر زۆرمان پێخۆش بوو کە ئەم هەنگاوەیان نا بۆ ئەوەی لە ڕێگەی گفتوگۆ و مناقەشە لەگەر هەموو زانکۆ پۆلیتەکنیکیەکان و پەیمانگەکان بتوانین ڕێگە چارەیەک دابنێین بۆ ئەو گرفتانەی کە لە مەشق و ڕاهێنانی هاوینەیا هەیە، بتوانین بە هاوبەشی و بە گفتوگۆ لەگەڵ هەمووی چارەسەر بکرێ، نەک بە تەنها وەزارەت و یاخود زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، بەڵکو بەیەکەوە هەمووی چارەسەر بکەین. بۆیە دوای گفتوگۆمان لەگەل جەنابی وەزیر ڕەزامەندی دا کە ئەم وۆرکشۆپە لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی هەر خۆیان host ی workshop ەکە بکەن و ئەم پرسە لێرەوە باس بکرێ بۆی چارەسەرەکان چارەسەرێکی گشتگیر بێ بۆ هەموو زانکۆ پۆلیتەکنیکیەکان و بۆ هەموو پەیمانگاکان. بەڕێزان خۆتان ئەزانن بەڕاستی بابەتی مەشق و ڕاهێنان یان مەشقی هاوینە، ئیتر دواتر ڕەنگە خۆتان لەسەر ناوەکە چۆن ڕێگەکەون، بابەتێکی گرنگە بەڕاستی بە حوکمی ئەوەی کە یەکەم وێستگەیە قوتابی و خوێندکار پێ ئەنێتە ناو ژیانی پیشەیی خۆی، ژیانی ڕاستەقینەی خۆی لە ناو خوێندنا، یەکەم وێستگە کە ئاشنا ئەبێ بە بازاڕی کارە بریتیە لە لەو مەشقەی لەو ڕاهێنانەی کە لە ناو بازاڕی کارا ئەنجامی ئەدات. بۆیە زۆر زۆر گرنگە بەڕاستی و خۆشمان ئەزانین کە ماوەی چەند ساڵێکە یانی ساڵانی ڕابردوو ڕەنگە وەکو ڕۆتینێک قوتابی خوێندکار دەچوو لە فەرمانگەیەک لە شوێنێک ماوەیەک دەوامی دەکرد و دەهاتەوە، بەڵام ئێستا بە تایبەت لە پاشەوەی کە کەرتی گشتی توانای با بڵێین وەرگرتنی ئەو هەموو دەرچووەی نیە و زیاتر ئەبێ دەرچووان ڕوو لە کەرتی تایبەت بکەن، کاتی ئەوە هاتووە پێداچوونەوە بەو پرسە بکرێ. بەڕاستی پێداچوونەوە لە ڕووی کاتی ئەنجامدانەکەی، واتە چ کاتێک ئەم مەشقە ئەنجام بدرێ، لە ڕووی ناوەڕۆکی مەشقەکە چۆن بێ و هەروا لە شێوازی میکانیزمەکەی چۆن بێ. بۆیە زۆر زۆر گرنگە بەڕاستی ئێوە کە ئەمڕۆ لێرە ئامادە بوون، بەیەکەوە مناقەشەیەکی تەواو و تێروتەسەل بکرێ لەسەر ڕێگە چارەکان بۆ ئەوەی بگەین بە ئەنجامێک کە دواتر ئەم ڕاسپاردانەی لەم workshop ە دەرەچێ، ئەم تێبینیانەی لەم workshop ە دەرەچێ هەر هەمووی ڕێک بیکەین بە ڕێنماییەک یان بیکەین بە گشتاندنێک و هەموو زانکۆکان، زانکۆ پۆلیتەکنیکیەکان و هەروەها پەیمانگا تایبەتەکانیش جێبەجێی بکەن. بۆیە بەڕاستی من پێم خۆشە تەرکیز لەسەر ئەو شتانە بکەن بەتایبەت ناوەکەی یانی تەنانەت ئایا ناوەکەی هەر مەشقی هاوینە بێ یانی هەر لە هاوین هەن ئەنجام بدرێ یان کاتی تر ئەنجام بدرێ یان یانی بۆ نمونە ئایا ناکرێ خوێندکار لە ماوەی 2 ساڵەکەیا سەعاتەکان کۆبکاتەوە بە چەند جارێک یانی ببێتە credit collection accumulation یاخود بە شێوازێکی تر یانی بۆیە زۆر شت هەیە ڕەنگە با بلێین تیمی سەرپەرشتی ئەم workshop ە ئامادەیان کردبێ کە مناقەشە بکرێت لە ڕێگەی سیمینارەکانەوە. من داواتان لێ دەکەم یانی بە شێوازێک ڕاسپاردەکان دابڕێژین کە لێرە دەرەچین بۆی یەکسەر بیکەین بە ڕێنمایی و هەموو زانکۆکان جێبەجێی بکەن و دەستخۆشیش لە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی دەکەم کە بەڕاستی پەیمانگا تایبەتەکانی بانگ کردووە یانی هەنگاوێکی زۆر باشە چونکە بە تاکید ئەم کارە تەنها پەیوەندی بە زانکۆ حکومییەکانەوە نییە پەیوەندی بە هەر هەموویانەوە هەیە. من نامەوێ زۆر کاتتان بگرم، لێرەوە ئەمەوێ سوپاسێکی تایبەتی وەزارەت بۆ زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی پێشکەش بکەم کە بەم کارە هەڵساون، بەم پرسە کە پرسێکی یەکجار گرنگ و یەکجار گەورەیە لە ژیانی پەیمانگەکانە، لە ژیانی قوتابیان و خوێندکارانی پەیمانگەکان، دەستخۆشیان لێ دەکەم بەڕاستی کاک دکتۆر وشیار زۆر زۆر سوپاس، کاک دکتۆر بەختیار هیلاک بوو و ستافی یەکتریان کاک دکتۆر ڕێباز و ئەوانە هیلاک بوون، ستافی سەرپەرشتیەکە زۆر زۆر سوپاستان دەکەین. هیوای سەرکەوتنتان بۆ دەخوازین، هیوادارین بەیەکەوە بتوانین مناقەشەیەکی باش بکەین و ڕێگەچارەی باش دابنێین. دووبارە هەر سەرکەوتوو بن، کاتێکی خۆش. زۆر زۆر سوپاس.